گۆڵکاری خۆل بەرامبەرمە بخۆم گۆچیمە ئێستا زەیر کەم زان پێش بینی دەبی ساڵە سەر ڕاست بین ئەو لایە ئەو لایە تا کرێ بخۆم گۆچی مەکەڵ ئەوشتان لەم دەستیم دەرنات سلاوتان لە بێڕۆن خۆشەویستان دووبارە گەڕامەوەتان لە کەنارە بەسەر لە ڤیدیۆیش نییە لە کۆتایی دەگەڕاینەوە کارەرمۆت دوایەوە تیمی ساڵ کە لە ئەڵتمە تیمی فیفا 22 بەردەست بوو سوڵتان دەزان ساڵی جارێکە کە باشترین تیمی ساڵ بەدەست بە لەیارەکە خۆشترین بۆنەیە یعنی شتێکی زۆر زۆر تایبەتە بەتایبەتی ئەوانەی ئەڵتمە تیمی دەکەن دەزانن چەند خۆشە کاتێک تیمی ساڵ بەردەست دەبێت تۆ جەل بۆشت دەچێ و ساڵ ماشەڵە لێبی پێنج یارزانی تیمی ساڵمە دەرچوو یەکەم جاریشە کە یارزانی تیمی ساڵمە دەردەچێت یعنی بەڕاست شتێکی زۆر تایبەت بوو سێ ڤیدیۆ جیاوازم تایبەت بوو تیمی ساڵ پاککردنەوەی پاکە دامناوەتان بینیوە تەمام بچن سەیر کەن هەواداران کارەرمۆت ئێستاش لە بەشی بیوچارمی کارەرمۆ دینە کە کۆتا جار لێ لەگەڵ ڕیا مەدریدی بوو دوای لەگەڵ یعنی فۆرسبۆرگ بوو بردمانەوە لە چامپیۆنز لیگ گەمەکمان دۆڕانەی گەمەکمان برتەوە ئێستاش تایلەرە فۆکس دەهێن برن تایلەرە ڕێوی یاریزانی چەند یاریزانیش دیتەوە لە ئینگلتەرا کە بەرگریکار داوای یاریزانی بەرگریکارمان لێکردبوو یاریزانی بەهرەمەند یعنی لاو پێگەیشتومانۆ بدۆزێتەوە یا چەند یاریزانیش دۆزیتەوە بەڵام یەکەشان زۆر تایبەت و جیاوازە ئەوەیش یاریزان هۆڵت ئەوەیش یاریزانیش بەهرەمەند و لاوی دۆزیتەوە بە ناوی مارکیۆس کە نازانم بەڕاستی یاریزانیش باشە یان نا مارکیۆس ئەوەیش تاقید دەکەینەوە دەیبینە ئەکادمیە یانەکەمان بۆ ئەوەی بەهرە یعنی هەوڵ داد کە بەهرەکانی زیاتر بگات و زیاتر خۆ پێی بگەین تاکو بانگێش تیم یەکەمی یعنی کوردستانی بکەین با بەسری بخەین ئەگەری ڕتینجی لە 55 تا 73 بی نرخی یاردانەکە 65 هەزار یعنی بن 1 ملیۆن دۆلاریە مچەکەشی 590 دۆلارە پارەی زۆر زۆر کەمان بری پارەی ئیکس بۆکسە چە کاک سیریز ئیکسە چە پلی ستیشن گرانترە ئەی بینی و کڕیمان بەسەر مەخز دەبوو ئەکادمیە یانەکەمان ئەگە توانین لێوێندەر بەرەو پێش بچێت باشتر بێت و بانگیش دەکەین ئەگەنە لە ئەکادمیایی بەردەوام دەبێت لە خۆی پارەی خۆی وەردەگری و ناتانی ئەستێرێک یعنی یاریزانیشی سەرەشی لە تیمی کوردستان ئێستا شەش یاریزانیشمان بانگیش کراوە لە بۆ هەڵبژاردە یاریەکانی هەڵبژاردەکان کە بەڕێوە دەچێت ئەوزە نازم سەر لێرە ڕۆیشتنیان سەیری بەروارەکەم نەکرد لە خۆل وەزعمان خراپە لە پلەی 12 مین ئێستاش با لەگەیان یاری دەکەین کە لە پلی یەکەمە دەدرەوە یارگای خۆشمانە بەڵام یارزانەکانم ئامادەنە یارزانەکانم ئامادەنە پێم باشە چاودێری ئەنجامی یاری بکەم چاودێری ئەنجامی یاریەکە دەکەین چکە لە ڕواندم بەغەڵەتی بخوانە مێژە کارمۆ دوو نەکردم تێک چۆ سەری خوارەیەەکە سێ بە یەک بتمانەوە ئەو چ دمبلی خۆمانە سۆبەری گۆلی کردە یاریوانش دیمبلی چانەیە هالان دوو گۆلی کرد یەکەم جارە هالان لە یاری هاتریچ کرد لە ڕواندن یەکەم جار دوو گۆلی کرد غەڵەت نەبم بە فکرم نایە دوو گۆلی کرد بی لە ڕواندن یاریزان چیان دەرکرا خۆلش سلو دوو دوای دوو گۆلی خواتە ئاخریش گۆلەشانی نایەتەوە کەواتە سێ بێک برمانەوە ڤینیسیۆسش گۆلش کردە باشە خراب نییە بە دڵوانجامەکە چکە لەگە تیم یەکەی لە پلی یەکەم بوو لە خولی بۆ برنەوەی زۆر زۆر گرنگە یعنی تیمەکەمان ورەی بەرزە بێتەوە لە بەرامبەریشدا یانەکان وریاندا دەبەسی باشن یارزانی مان هالان تێدایە بێ یەک و دوو هالان دەردەسی ئێستا لێستا قسەی خۆم کرد چونکە هالان لە تیمی لە یەکەمی خولی دوو گۆلی کردە بەڕێخەمە دەردەسی ئەوزۆ نازانم بەڵام پێشبینی خۆمە بخۆم ڕاینێنە دەبی یارزانی خۆم پێش یعنی پێم وا بکە دەوێتە باشترین ئەوەش ئەکادمیە نامەکمان لە ئەکادمیە یاریزانەکەم زانی چەند بەرەو پێشەوە چوینە ئەو یاریزانەمان ئێڵبیە بەڵامی فوتی چارە سکێلی سێ یعنی ئەگە هەندە گرنج بە خۆی دەزیاتە یان گرنجیمە پێ بدەین تانەی سکێلش بکەینە پێنج ئەو ئاتا وەکو مێندیە یاریزانی ڕیا مەدریدی لێت بەڕاستی سەچی جیاواز دیارە ئەو یاریزانە ئەوەش مارکیوزەکەیە کە بەسەر ماخست ڕتینجی 61 خراب نییە سی دی ئێمە سی دی ئێمە بەڵام دەتوانین بکەینی بەرگریکاریش بیکفوتی چارە و سکێلشی دووە ئۆکەی ئەو ئێڵ بیشتەشی جیاوازە جارێ نا بەڵام بەسەری دێخن جارشکە کوشانی داوانجی بەسەری دێخن جاری زووە با لە خۆی بایی نەبێت ئێستاش با ئەوەی بڕێنین بەڵە هەندا یەڵە هالەندەی لۆمان دەرچۆ بە باشترین مانگ ئۆ لەگەم جار ئیسپانیا گەممانەیە یاریکە دۆستان نەبی دەبین دبی دۆستان نووسرای فرێندلی ها فرێندلیە بە کورتکراوی نووسرایە یاریکانی نەودەوڵەتی فرێندلی دۆستانە
لاقل يعني جيم وانا البلاي بازم وخو انا بلاي ديمين سكو يعني هل جاده كان دروازور اساي براي خو مگر بيكات سرشي كما يقول سكو يعني كم سنو ولاد خو ان بما عندي بونو بسنو بيكات ولاد كان تاكو زور كما كان نيور جاس دا بس بيتاش تاشش بس سم جوش مصابه يبن ولاد كان زور ما عندي بن بلا استا وي جرينغا برنو خو معنا بو سينو بيش اورز بن كان بيش زول لباشين يلا برنو جي غورا هاي كاكرو ايهو قيلي قولش كردي ها طب تماش امار كم 16 شوت هاشت عف شانس يعني لو يا جول لو يك بيبين تيناكم والله تيناكم لو فريق بخوته ما بردو ولا قوي انا ويا رجع خو مالو تعادل بي تينا هالاند نتو او يا ريزاني وباشتن يا ريزاني مانك بداخل لها بجعد هنغاريا هل بجمع معنى لغير هل بجعد اسبانيا لسوط ما زعب قم يصد برنو معنى بستعاف تعادل سي دوران اوك جاني رأينا رأيتي من امارة كاني منا تورا بوما اي والله عقوة ما بخواي تورا بيس ما ببرنو يبو بسين بلاكاني بيش ياريك جدوستانا يجرين يعني او يارجا خوش معنى او بيكاتا كمانا وخو بيكادا شوما ماني هاد زوي ديوي تساكي تسا يعني زوي ديوي تساكي لوي باشتر مانيا او بكرساني بدا سمانا لوي باشتر نيا ما بدا عندك هجرادة اسبانيا تسنقولي دخوين يلا او توري ساكي برشلونة يا تياغو بيد ريدري مانستستيا سيمونا عند ياري زاني تيدا يا با ياريك بروين بزاني تسروتا تسامسان دا دورين دو بیت لگر جاد اسپانی خراب نیا سولیر گولی کریا دو گولی کریا هر جاد انگلند برام هر جاد او گمه یا سکودلند لگر جاد کنده گم او تماشی کنده بخوم لکنده هره اتم لبا کنده سکرنده اتا برام بر من داریده بگم اسو دوستانه من لگر پیل خب زنی لکنده ایده بینو بخوم لبا کنده هره اتم زار کنسان کتو برام بر من دا ویزه که گمه ایده که برام بریتیو ایل بی بلام ياريزان دافيد ديارني ولو بيكاد سرچيني كتيدا يعني عيسامان لونا كي اوكي قلنا دورين عام امسي نعول برمانو كاك بخوت كاك ما تيمي اروبا يعني كيس ماز جول شكر ديا لقاو دو ياريزاني نعم نايو هان هي عطلي نبخينيو انا استام بشخين ما يعني ساندرلاند كما انا بلام ساندرلاند واش عزوز ولا ما خرابت البلاي بيسي ما هي وارو نايا يعني نغوريا او نه وگوری لوا حالا پاشکتی نسای بیار زر کن مادبنو هاتینو بس قرآن بسری سمان دی نسایر کن بچه اینکین لباو یاری پاور بروشوی نی وره توش وره ایرا سمیتیش و توش برو جه ایرا اول لاینی سری نزم اصل بسر نه که بیکن که اصل لوا حالا پاش میندی زور مندی ها وره مال دینه که خو من حالا باب تا یک سرکه بیتا یک دقیقی نه با اندک دیری خوش بیت زور بیت زودی هره بلا میوادارم بینو یعنی ساندرلند ایزی ارزانش به نبانگم لیدی هرنی ها بیسوان برنوه ها بسا بیتا مک ای که که والله این ازم سیب کم یعنی هم تعدولت سیه تعدول دوران تعدول دوران سماشه اوستنی که گولی چواندی پناتی اوزا نازم كنج راس تريدا بنو يا ديزان انا ها واش تعادل جدا ما ماري مشان دري دي بدر كنم دا اجا يعني بريستون كما معني بريستون لا بليساره ما براستي عندك خطر خطر يا خطر بلا يا ديزان كم امدنا بلا تاكتيك دا غورين انا فورميشن بغورم يعني دا كم بيتسبرغ لي كاري جامي وصلنا تاين للدفاعي يا ميجا مشكلين يا او بلاني شيوازي نيو ماسون بس كتي اصلي بتاشتا بس ذا كان مهاي يعني جولي زور بس هاين دخون اما قهر يك بي يك بي تعادل لكن يك بي هيز بي تعادل ما انيا لو دم اجر اما او جولي بكين جول نخوين ويك بي كما دبينه ها لو بلان اشتاكا ما كي جا اصبر بتو اشتاف بين باشا بو شيوازي يعني بكين لما كاتيش براسي يعني بیم وای گاوی کاتی و دانیشی براستی نام دکان بود در زیبا جه بس ولی نام دش دفاعی من دیوی نام دش دفاعی نام دفاعی من نیا بابزام بس امین کرد منی امین کرد
ئەوم پێ باشە من لە ئێستادا دەڕا ئەکوێت چی گۆجێت وێرە ئەی هەە تەواو بۆ شێواز و پلانە نوێ دەچینە ناویارگە تاکتیکەش بە دو فاز بیوردە پەکاکە دی تاکتی چیەوەی هاتی چمپیونی لەگە تێکرد بۆ کاپتن کاپتن دەکەین هاڵان تا هەندە گورەی بەرزکەینەوە عوسمان دیمبلی کۆڕنەکانی دەدەینێ باورەکانیش بەڕاستی گوناعلەکنەوەی هەوچوە ئەم دەدەینە گەیلی فاول تا پەناتی هاوت لە هاڵانی باشترمانیە کاکە پەنات تەواو بۆ شێوازەدا یعنی پلان نشنیم گۆڕیتەوە لە دەبی ئەگەر لێسە ببینینەوە لەگەیانێککە لە پلیسارم لە دەوێرگێ خۆمە مەڕاستی ینی پلانەکەم سەرگەوتووە بە پێچوانە شەوە مانانی خراپ دەبینی پلانەکە سەرگوت نایگە بش دۆرن چکە تا یاشکە تاقی دەکەمەوە تە سێ یاری بۆ پلانە یاریەکەم پێنج بەرگری کاریە با بزانی چە ڕوو دەدات یا ئەله یعنی تەماشا کۆنتترۆلی تۆپی شووت هەم شتێک لەگەن خۆمانە ئەو بیرۆکەکەم بوو سەرکەوتوو بوو گۆلە چکەین گۆلی نەخۆین گۆ لە چکوێن گۆلی نەخۆین تاکو و سێخالەکە یاریەکەەوە دەستبینین ئەوش توانیمان زانین هە چەندە لێرە پەناتی جیرایە گۆلیان نەکرد پێدەست پەناتی بناازام لی پەناتی بی گۆلیان نەکردە بەڵام ئەوەی گرینگە ئەنجامەکە سفرە تیمی بەرامەریانی پرستۆ نەیتانی گۆل تۆمارکە ئەو پلانش ئەو ئامانزەکەی و کە بەدیات دەستان خۆش بی ئەوەی ڕایەر ویستی یاردانەکە ئەنجامیان دەستان خۆش شێرەکانی کوردستان کوسیێ پلانی بەردان ئەو چامبزلی گاتەوە یعنی ترابزون سپۆرتی توچی شەجستی دوازدە گەمە هۆش ئامارەکان یە گۆلیشیە لەگەر یعنی ترابزون سپۆرت گەمانەیە ترابزون تاکوسە دو یاری دو دۆڕانی یەگە و یاری بینەوە یعنی ڕامەدەگانی فۆرسبۆرگ ئەگەری هەیە پل یەکەم مەگرینەوە بش دۆڕین ئەگەری هەیە لە پلی دۆم ببینین و ئەگەری هەیە ڕامەدی پێشنیاری پێشبینی ئاسایی ڕامەدی دەباتەوە بە ئامار بەڵام ئاسی ناویاریکە ئەوە نازانین ناتوان بڕێت لارسۆن ئەو گۆلی کاکە بە دووگەمە ئەو گۆل لە سپۆرتینگ لیژ بکڕاوکانە بزانام سپۆرتنگ جوۆنە چ کۆمە لە چا بە ناوکەتی ڕاستە بکوەرە کاکە پێم شاندا با پیششاندەدا لای کۆمەڵەکانی چامزلی لە خی ڕاستناوە لە سەڕ دەست پێ دەکەین ئەیە بەشلۆنا سالزبۆرگ ڕۆما ڕاگا بارموشن بروچ ئەتکۆمەدری یانگ بۆیزەکە بنویکە پاریس لابزیک مۆسکۆ بەخواتە کۆمەڵە خراپ نیە بەڕاستی لە دوو گەمەی دوو خاڵی پاریس بۆچیە میسیلۆی دەیزبێت یەک نەخۆمانە زان لای قۆمە ئەوش کۆمەڵە خۆمانە ماستەستی سپۆرتنگ یوی سکا مۆسکۆ لە کۆمەڵش بەخۆتە ماستەستی بەزیش خۆیەکە لێ شەش خاڵێک گواردیۆ لایەکەکە ئەیسی میلان تۆ تەنها مۆناکۆ دینەوە زاگراب لای بەخۆتین کۆمەڵەوە بەخۆتین کۆمەڵە ئەیسی میلان زۆر باش دیارە سەر ماستەر یونایتد ئەنتەرژبیل یا شەقۆڵاوەش بەخۆتە کە ئەوە بەخۆتر بەخۆترین کۆمەڵەوە ماستەر کریسیان کریسیان و ئارێوە لە لێێن دەرە هیچ خۆی کردی دیارە پارتەک مۆسکۆ چێلسی ئەلکەمار دۆرتمۆند ئەوڵاوەش کۆمەڵە هەوسی کۆمەڵە بەخۆتە هەم تیپە بەخۆتە چیە ماشە کۆمەڵە بەخۆتەی ئەریکا سپۆرتینگ جوانە سپۆرتینگ جوان ئەوتە لە دوو گەمەی لە کۆمەڵی ماستەستیبی لەگە یوانسی ئەتووەری یاریزان لای لەارسۆن بێ ئەو گۆلی بکە ئەو یاریزانە چاودێری دەکەم لە مەودوە بابزام دەگاتە چێ نەگەزانی مەشتەشی نازدارە چەورە لە وریزستانی دەیگوازینەوە بە قولاابەکەیەوە دەکەین دوای دوو ڕۆژی یەکەمسە گەمان یخەوەڵ لە ئیسامان و ناکەم بەخوای لە خولی لێ بە زەمان خراپ بەڕاستی زۆرمان دنیا یاریزانەکە کاکە تووریا نزیکە لەگە ترابزۆنی گەمانێت پلیتی تیاری ببڕنیاڵەوەر کۆنفرانسی ڕۆژنەوەوانیمانەیە پێش یاریەکە لە چمپیۆنز لیگ لە تو چای گامانە دەێتوانانی ئەو برنێ دەستبینی کە پێویستە بە دڵنیای و هاتی نەو چالێنجی بکەن و ئەو سێ خاڵی یاریە ببینەوە ئینگڵتارە پلانتە یارزان شێوازی گەمە یعنی یاریزان شتوا بگۆڕی باز پلانەکەمان لەگەمەی ڕابرد و گۆڕایە پلانەکەمانەیەکە بەرو برنەوەمان دەبات پلانەکەش پێنج بەرگری کاری یەکەم زارا و کۆڕایەر هەست دەکەم سمەوسە مەورنیوی نازە پێنج بەرگی کاری جێبەجێ دەکەن پلانەش نوێە یەکەم زارە یاریزان زۆر گونجاوانە بۆ پلانەکە لەگە یعنی ترابزون سپۆرتی توچی یاریەکە دەڕوێنین کە بەڕاستی متمانم بە یاردانی خۆمێ ئەو یانەیە لە ئاستی ئێمە نی
ئاستیمەنی ئێستاش بەدیار دەکەوێت ئایانی ترابزون ئاستیمەیە خونا ئەگە تاین لەمە بات و یاری داهاتوو یاری لەگە دەکەم ناو یاریە خۆمان بەڵام ئەگەستەنەی بردەوە یعنی یەکنیە شیانی وین یەکەیمە یاری لەگە بکەین یعنی ترابزۆن یاڵا دای شەرمەزار مەکەم پلانی نوێ تاکتیک تەرتیبات ئەللا بەس بەخۆم دیمبلی گۆلەش کردیا دیمبلی دوو گۆڵی کردیا دیمبلی ئێمەی بەرە سەرکەوتن مردیا یەک گۆڵ ماخواری ئەو گۆڵش ناتوانێت بخاتای شێبی کەمترین هێرشمانە سەر بە لە چاو خۆمە کە ئەوان هەزمیانە سە بەمە سێ شوت ئەفت بەڕاستی کۆنتڕۆڵ تۆپش خراب نەبووە واتە بەشێش گشتی هەنێک گۆڵ ماخواریش بەڕاست پێم ناخۆشە گۆڵ ماخوارد کە بزانم ئیمە مێندی زۆر باش بووە لەگەڵ عوسمانی واتە فەڕانسیەکانیش خۆیان کردی بە خاوێنی دەستان خۆش دەنگ کۆمەڵەکەی من بزانین ڕێمە دۆڕاوی پێم باشترە بە زۆڵای بە دیار دەکەوێت و خیسەشکە گەیلی ئەف گۆلیە چەند تووڕەیە ئۆدیگاردی ڕێمەدرین لەگەڵ بنهاگن گەم و بنهاگنی دانمارش گەمێنە ئەوە زۆ ئازمان لێ نایین بۆ باشتری ماگەم مێش بردی نەمێش بزادێتە سە و شاشی لەگە یعنی پلەی چەندە مچە لەگە پلەی چارم هەموو گافتەی لەگە پلیانش پلەی چارم یاری یعنی برێنلی بەڕاستی یانیش گەورەیە لە ئینگلتەرا هەڵە دەم لە ئێستادا لە خولی نایبی ئینگلتەرایە بەڵام لێرە دابەزیوە لە چامپیۆنشیپە با بزانین سەر ڕوودەدات بە برنەوەمان بچینە تۆپ سێ ڕەنگە بچینە تۆپ سێ خولی برنەوەمان توانم پێیانەیە بەڕاستی بەڵێ ئای هەوار ئەو تا عادل وازمان دەقەن خیر ئاخری یعنی ئەکەم زو سافر لێ نادەی دەقەنەوە چ گۆلی بخۆینە بەت خۆ معقولە هاڵاند دەبینن دۆڕانەکە یعنی تەعادولەکە دووخاڵە دەستدانەکە و کارەکە لێری هاڵاند پەناتی دەستدە معقولنی هاڵاند پەناتی یعنی پەناتین چوو لە گەیلی ستان لە گەیلی و چێ و پەناتیم لێست ئەوستن بوویان گەیلی و پەناتی نیێستان دەدایتمە تو چ پەناتی گۆل ناکەی بارتی دەدەمەوە گەیلی پەناتی دەبڕۆتی معقولە گۆل ناکەی بە پەناتی نوی خۆشترەیە ئۆ لە کارەبا و کەپی ماستەر یونایتد لەگە ئەرس ناکەتنە بەرامبەر یاریش بەهێز بۆچێ و یانەی چێە یعنی ڕیدینگ لە پلی سیزەمە دەرێ تیمەکە چاکە لەگەمی دۆستانەمانێت چ نییە وازمان لێبینەکە باسم پەناتیەکەی بستین مۆ لە هاڵانی بەڕاستیە من یەک مەزادی دەمە لە ئاوی کەنەی تای خۆی بسەلمێنی تا گەینی گەلیە دەگەڵ زۆبرە واسمە گەلی جار بینمەوە پەناتیەکەم بە فەرمی لێستان بۆ لە هاڵاندی مادە تاکتی دەستکاری کەین دەبێ و یاری بنەوە بەسە بێتان مەکەن کاکە شتەکە لە تام دەرنەچی یاڵا با تووڕە نەبەمتان تەبدیلکەم ئەللا هەڕەشە هیچ خۆی دەکە کوتێک دەزانی قۆناغڵ چییە بزانین چی ڕوویدا لە یاریەکە هاڵاند گۆل ئۆستن گۆل لە دیفاعی گۆلی گیداافیا گەیلی گۆل هاڵاند گۆل ئای کاکە پەناتی لێ بستین چای لێ سوورکە هەڕەشیان لێ بکەی ئەو کاتی گەرم دەبنی یارزانەکە ئامان زوو ئامارەش باش لەو یاریە وا دەکات تیمەکەمان وریان بەر چامپیۆنز لیگ گەڕاوە لەگەڵ یعنی ترابزۆن سپۆرت بەخۆی خۆشە وەرە وەرە نەڕۆی سەیری کۆمەڵەکەمان کەن ڕیا مەدرید یانی فۆرسبۆرج برتەوە ئەگە دووبارە یانی ڕیا مەدرید بباتەوە لەمان کادەیمەش ببەینەوە مسۆکە دەکا قۆناغی شازدە واتە لە یاری دوو یاری داهاتوو هەر پێویستنی یاری شوێن تەوان چکە لەگەڵ یانی فۆرسبۆرگە و یاری بدۆڕێن ئەمە مسۆگەر دەکەین یارزان لارسۆنەکە دیار بە چاو چۆتە ئێستا هەر هەفتە پەنسەر بوو ئەو یاری زۆر زۆر گرینگە ببینەوە شەرمەزار مەکەن یعنی بەڕاستی هەم شتێک لە بەرژەوەندی ئێمەیە هەموو ئامارەکان لە بەرژەوەندی ئێمە لە قۆناغ شازدا ببەنەوە سێ خاڵە زۆر زۆر گرینگە یاڵە بتان بینم تان بینم سێ خاڵ ئەللا ئەللا چێ گەیلی ڤینیسیۆس گۆلی کردی دەستان خۆش تەقریبە مسۆگەر مسۆگەری سەدە سەد نییە بەرام تان بێت سەدە نۆت نوو قۆناغ شازە مسۆگەر کردیە چەند دوو یاریش مام ماوە ئەدیانی تۆرۆبزۆن سپۆرت هەر ببینی یاخوا ئەو یان تۆرۆبزۆن سپۆرتە نەبینی چ بکەین کاکەم ئەو یانە تورکیانە تێرکەیم زانین ئەو ئۆسنەکە دیتمە دیفاع شێخی لێ منمایە لۆ دەگەی کاکە لۆ دانیشین وەڵا دیفاعمانەیە باشن یاری ڕاهێنەری مانک بۆچیە یاریزانی شەوان نیە بەڕاستی بانگێشکەمە یاوار وازم نەبینن هەنگاریە وەڵا یاریزانی شەوان نییە یاریزان باگەشت کراینەوە ماکی ئیرلەندا ڤینیسیۆس بەرازیل میێندی و دیمبلی لۆ فەڕەنسا ئێستا لە پلەی چارمی لە خۆڵەکەی سەیرکەن ئامارەکە لە پێشتامانە یانەی نۆتنهام فۆرێست لە پلەی یەکەمە شێفەلد ئەگەیانی کۆنڤێتری ستی لە پلەی سێمە باشە
خرابنی لە هەموو شتەکان ڕکابەر دەکەین لە گۆلکاری لە خولیا ئەو نانە پلە بیستامە زۆر گرینگە ببینەوە یاریە بابڕۆین یاڵە ی تەواو ئەوم بدرە یعنی نازم بڵی لە خولی زۆر یاریەکان زۆر بە قورسی دەڕۆ یعنی ئەنجامی گەورەمان زۆر کە زۆر کەمە نازم یانەکان بەقۆتن یان شتێکچکە هەیە دو یاری زانیلا و ئیتۆن و پاوەر گۆلیان کردی دەستان خۆش لە گەورە بوو مەکە ڕاندێک خۆن گوسکەکەمەوە گەلە گچکۆکە بوو ئاژنا ئەیبینیە ئێستاش بە بۆچی یاریزانیمە دەرێ خولی گەمەی ناکە یانی تنها فۆرس ئێستا لە پلەی یەکەمە هەموو ماژی یاریزانی دەردەچی خۆ بدەکەینە بەرامبرێک دەتبین مۆج دەبێ ئایا و نامستان لە عەلاگی کەم ڕاوە بۆ لەگە ئەمریکای گەمانی یاری دۆستانە یعنی سوانستی ئەو لەیانە سوانستی لە پلە بیستەکەمە لو لۆگۆمان ومە بابا هاتەوە لۆگۆەکە دەمەکە ڕشکرابوو با یاریەکەش ژێرەش لە درەوە یاریگە خۆمانە بەڵام بۆ ئێمە زەڵاتی یانەی سوانستی ئەللا سێگۆل دەبینی ێستا تەماشا هێرش بەرمە زۆر بە خۆتوا دەکە یاریزان تیم بەرامبەر دەربکە یعنی ڤینیسیۆس ڕادەگر ئۆسمان دیمبلی هالاند ڕادەگرن دەبی بەو شێوەی یاریزان کە دوو کات شوە کاتی زار زە سۆری وەرگرتە واتە یاریزانەکە پێشەوەمان زۆر بە جمو زۆڵن زۆر باشەوە دەکات تیمی بەرامبەر کارتی سۆر وەگری ئەو سار قەت وچەو سەر نەوە زۆر کات سۆری وەردەگرن تیمی بەرامبەرمان تو هێرشبەرەکانمان بەڕاست تۆقێنەرن عوسمان دیمبلی دوو گۆلی کردیا ڤینیسیۆسی گۆلەک هالاندش با خۆی بنووی بەڵام لە کریستیانۆ باشتر نابێ و هالاندە نازم لەوە لە کنەما هیچ خۆی ناکە لای کاتینە پلەی بیستەم بیستم پلی سم بە جیاوازی سفر خال لەگە پلی دوم بەڵام پلی یانی پلی دوم یەکەم گەمەیان نەکردە بە یو ئای وی یاری شەر نەکەن حتا لە خاڵەکان زیاد نەبێت کەسێ ناناسم ڕژادەی ئەمریکا یاریزانەکانیان با بزانین بڕۆینەوە یاری بزانین چی ڕوودەدات سێ بە هیچ بڵا عافیە چەند بە خۆتین کاکە کەس خۆی ڕاناگری مازمەکەمان دوو گۆلی کردیە ساز بوو زیزلی ئەو ناوانەی ئەویش گۆلش کرد ئێڵای من بە قۆتەکەمان ئینگلتەراش سێبیز بریتەوە لەگە بزادە وێت لە گارز بێ بزانین گارز بێڵمایە بزانین گارز بێڵ ماوە ئۆ پالمێر بەخۆ پالمێر وازمان نەینانی بە دەوڵەتیش دێتەوە بەرامبەر بەس هەتا بیکڕێنەوە ڕەمز یەرمە کاکە و کابرەیە کومە بتە کاپتنش خەفتەکە لێرەیە جێمزەکە ماستەری قەدیم ڕاتکلیف گۆچیەکە خۆمانەوە بزانم گۆچی خۆمان ناڵی ڕاتکلیف ناوەند بوویمە گۆچی نەبوو باس پالمێر یاریزانی خۆمانە بزانم لێی دەبین و تخوا ناوتا دوول بوو بە سەر باشە بەبێڵ زەندە یاریزانی باشی هەیە بەڵام گارز بێڵ دیانەوە پێم سەیرە ئۆها تا دیانەی نۆتنهام فۆرێست لەگەمە گەمەی هەیە گەمەی هەژدەم بەدەمامەوە گەمەی نۆزدەم دەکەین پێویست ئەو یاریە بکەم بەڕاستی لوعە پوشاندەی پیاویان کەم ئەو یانەیە بۆ پێکاتەش دەچینەو یاری با بزانین چ ڕوودا لە یانەی نۆتنهام فۆرێست ئینگلیزی هەدەکە یاریزان تۆ باشمان هەدەکە یاریزان کلیپ تۆ باشمان با بزانم چت پێیە تەرعیشی دەدەمێ لووی دەکەم ئەڵتمت وەرن باشە دریسمان تاوە جیاوازە ئەوە گێم ستینگ ئەوە ئەڵتمەتی وەرە کاکە ئی ئەی گۆلەش تەرعێن دەمێن ئەو هاژنە با بچینە یاریەکە با زۆر لە خۆبایی نەبین کەسیان ناناسمەوە سامبا گۆلچیە بە بەرزترین ئازگەمەی لەگە دەکەین ناو یاریگە خۆمانە میوانداری یانەکەی نۆتنهام فۆرێست دەکەین کە لە پلەی یەکەمە یانی یەکە بەڕاستی یانی تەنیکە گۆلکاری خول ئەم یاریزان بریانی نازم بریانی مەرەگەی برنجە ئەو یاریزانە بتۆ گۆلکاری خولەکە و باشن یاریزانی مانکان هەم لەکن ئەوە باشن ڕاینێرەکان لەکن ئەوە با بزانم ئەو یانەیە چیە بۆ چوە جیاواز و تایبەت پالمێر تیفۆی لە ناوی هاندەران یانی کوردستان بەرزکراوەتەوە با یاریەکە دەست پێ وەرم بابزان گۆچێنە ئەوا بەخۆتن دەبی ڕکاوە جیاوازەکەمان کەم بکەینەوە لێرە بە سوود لەو دەرفەتەوە گرینکە لە ئێستادا ڕوبەڕوویانەکە بینەوە جیاوازەکانمان زۆر کەمە ئەللا ماسۆنی پێشبینی دەکە کاکە ئاستی بەرز بیتەوە گەیلی ئاللا لەو دەرچوونە جوانە وەرە پێشەوە جوانە ئازە بسوڕێنەوە هاتەی ئەو نوتەی نوتەش خراپ ناچای گۆچی
اشارتي بقول اشارت دي غلط كان دريسة شعند كوكا يعني عم بازاتي ما كان نفذ اوها يقز بقوت يعني أستيان برسكي بس بازات جيش دقا او سيني حكم And I have to say they've been excellent so far. Let's hope they're at their best today. داي بس قلت خد فريده يعني ساوري ذكي سبكة بنا قرب دارو بستنا سخته زوج شو ديا؟ تو هات بنا باني قلت شو بنا بري تو تماشى ذكى. الله هلا سيلي يا كرمان دي وين لي مكانك؟ عيبة. ورا جوانا. الله اي هوا كوره بيره والله باشا قيلي تخش تو عندي تي ابو شتا بي دكي تو بكذا قرت فرادم بريك دي باس زوانا او در فدروس كرنا خملو تشي ما عندي دكام من يعني تامريم ستا نوت نو جول وستا نوت نو ايش ايش راس تقينه وبراستي اي هوا اي هوا ورا بيش والله عافيه نوير شير كورة والله عيسى كورة مقرر وتسوه فريدة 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 سريع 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 وريرا عري والله برو وشيب ايتون ايتون بس بخوم شو داكم بخوم شو داكم بخوم شو داكم قولا عري والله قيلي كاكا صعوبتي نازاني تقليدي دا باشترين خوان باشترين تيفو قيلي ليدن كاكا هالان دي لمدن تيفو براسي هالان قرص قرص قلبي تابو تابو وكاركاش هندي يعني زيادة بالانس يلو زيادة دكا أسبرز لبتو بالام وكارا هيكل هيكل يجوري يعني زيادة كا بوي تابو يعني هل بخوي بخوي هذا دروس كابرا بخوم زومي كاكا لايك سبسكرايب كاتكش باشا عقب تو عن جيم يكم قول شو شوين زو زو باش دبي دبي أو يعني يا وري يعني كبشينين لو أوي يعني كتوشي دارو خان بيتو نيتو سربي خوي تواني بوشي ويا يعني كاني بترسيني لخول براسي هرشا لما داكات يعني نبويا يعني يدري بي هرشا لما كان لا تشامي بشي بي هلا وستك كاكا ها سلي قربي زيار كده ستوك هاكا برام زاني كوري راوا تخوات تماش ما صورت زي ما قصوه داكات اللي يدام مش براد استموشنت والله ما خسرتش من لدان نوب اخواي هانتو اولاي عطا اولايني اللي امتيكس وقلت انتو باكي اللي مبيتا تاني تماشا اما سوني بيش بني غلط كر بير وبير ايج اهانك كيب زايم جيرين قول لك رابو بنات قول كاري خول بران برما مخوم قول سيما اسب زاير كم زايم بيش بني دي بسالة سر راس بي اولاي اولاي تاو كريم مخوم قول سيما كاك والله اوش تعلم دا دستيم دار ناس هربت زدي لجميع راست يعني جميع تاري بس راست يعني أونلاين كي كاتي هيز بيتي كاتي هيز بيتي كز توبي لو نعمل دي لينات يعني بس يوش قشتي بعدك نارم هموي بلان بس يوش قشتي أنت زمك تعادل كابرة دودرة يقول لك أمي سوكر كلو إلي عشر تفجير كرا أقول لك كابرة قوشة شي زيادة سر تفجيري نعمل لو نعمل دي لينات تقول له فكري سقولي قولي بيشتا بلان أقا كابرة على بيش بو بس يعوز يدو قولي اگري زور هي پيل راويري لبو ناوان دي ليدا اگري هي زور كابرا دو قول لپیش بي اگري پناتيك لو ناوان دي ليدي يعني زور كيفي بخوي دي با پوز ليدا اوشتا هي راست يعني درونيان بشراوها تاكل نوشا باشرين داگيا بخلا راوكا الله ورما گرتوا توان تاقی کنو ببالگش لگروب بلاکانو ویدیو کبتان خساكم راست يعني تاخي كنو ورا بيش هالاند برو هالاند برو جوانا انا والله بدر الله اي هوار والله يا عثمان دابا قلت كيف هكاك الله واسيا ما سوني ديري بيت ما هكاك كنا دا والله تبنا باني الرؤية بقران قال لقام يعني لقام بيناك يعني نوتنهام فورست قاعد يستيقول ايش كده لقى يعني بيترونا بيترينا نازم شيء بنام ديت استاش قامي دوام باب زاني سر رودا دا لا ياريغي خومانا سي خالو ياري زوزو گرينغا كان زامكش گورا تركين زور زور گرينغا وري ارزانا كان دفرت تيمي برامبر وري دادا بازيتو تشبيني مزانين
لە پلەیەکەمەوە بەرە و شوێ دەچێت لە داهاتوودا. ئەو دۆڕانە کاریگەی لەسەر دروست دەکات. هێشی پێ چاوانە ئەو بۆ شاتێ پڕکەوە کاکە بۆ شاتێ پڕکانەوە. نا کورە دە یەک خۆی پێوەنی؟ والله فێمێندی. ئێستا شێوازی چی باڕەکان پازی تۆپەکەی لێ قەتا کرد. دەبڕۆ دەرچێ کاکە ڤینیسۆس. دەرست سیارنی دە سافی کرد. سەبر کاکە سەبر. خۆگەلی ما نەدیتەوە. سەد و چەند ملیۆن یان پێداکاکە نەمافرۆ. 60 ملیۆن چەند. ئەرێ وەڵا غەڵەت. گێلی وەریگرتەوە فڕێدا. ئەی کاکە لۆ وەڵا پازم نەدایتەوە بەخوای. پاز نەدایتەوە کاکە پازم دایتە ژۆرتر. ئەرێ کاکە بە تەمای چییەوە؟ ئەی کورە غەڵەت بەخوای شووت بەخۆی لێت. ئێ باش. باش بووە تەئستا لەژێر کۆنتترۆل لە وەزاکە لە دەست دەر نەچوە گۆلێک لە پێشین گۆڕانکاری دەکەم دەڕی بواتە پلانەشی دوێت جێ بەجێ بە یارزای موسا بووە نیێرش بگرەوە ئەوەم دەوێت گۆلچی درێژەوە لە تۆ بگرنەوەانە باشە مەترسی لەستە دروست نەبێت لە کاتی کۆڕنە لایمان لە پێشەوێ ئەوە چیە دوو شەرەفەدە و پازە و هەیە بەڵام مەگەر دەڕێی خۆمانی بەڕێ کردی دەرب خۆشمان لێ نیتیم بەرامەری لێە دەدی؟ پێشبین ئەرێ وەڵا پێشبینی هەر بەخۆم هەر بەخۆم وەرە گۆلیچ ئەللا هالاند شێرەکەی نەرویت گۆلی دووەم گۆلی دڵنیایی تا ڕادێشی باش دەتوانێت ئێستا باسوودی یاری بکەین دژیانەی نۆتینگهام فۆرستی پلی یەکەم ڕاستی پێشبینیم کرد باش بوو یەکەم جار پێمە هاوی جۆم زای نەیگرت بەڵام سو قسەی بکەم بەڵام دوای ئێوە سەریشە تۆبەکە نزیک و لە خۆم دووبارە وڵم داوە توانیمان لە پێی بەری کارەکە دەربینین و بە سوودی خۆمان و گۆلی دووەمی یانەی کوردستان تۆمارکەین یا هەل لە خۆمان ئاللا هەڵا لە مێندی مێندی فەڕەنسای ڤینیسیوس پێم لێنەوە ئای دەچوم ئەی هەواری وڵێکمە هە پێێن هەلەو گۆڕێ بڕۆن ئاللا هەڵا لە دیفاگەی خۆما کێ باکورە وەڵا دەرچوو بەقرا بڕێکە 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 ئەللا هەلا گەیلی بەتەنی بەڵام ئۆفسای دێستا لە هەڵانی فڕێت دەین تەدەخون نەکەی ئەرێ وەڵا گەیشتێ یا هەلا دیتان پازەکەم زۆر داگر ئەگە کەمترم داگر بە لۆگەری دەڕۆفسایت بەڵام زۆرم داگر بە هیوە ئەوەی ئەوی دەمویست دروست ببی ئەوش دروست بوو پازەکە لۆ یاریزانی ئالان چکو لە پشتۆ ئۆفسایت نەبوو لە پشتۆ دەڕۆیشت واتە لە هێلی ئۆفسایت نەپەڕاند بەڵام گەلی لە ئۆفسایت بوو تۆپەکە گەیشت بە ماولەش پێو کرد بە دە ئۆفسایت بەڵام سەیکەن خار دەدا خاردەدانەکەی زانیم ئامانجی تۆپەکی بووە تۆپەکەمان بۆ ئەو هاشت ئالان دوو گۆلی کرد بەدڵمە خەریکە خەریکە دەوی هاتری کە لەو یانەیە باشری مانگتان هەیە باشتر ڕاینێرتان هەیە یەکەمی خولن ئەو پۆز لێدن تەڕعیشمان دانێ ئاست شمە بەرز کلۆب ئەڵتمەتی بەڵام یار پێیان نییە بەرامبەر ئێمە نابی گۆلی بکەن کاکە دەی نابی گۆلی خۆین باشە ئەمەش یارزانی چتە پشخەتێ بێیشەی ئای ئۆفسایت کار ئۆفسایت ڕاو چتیوان نابی بەناتی گۆل ناکەی ئاگەم سوکە گۆل ناکەی وچ پاشای وەرە بڕۆین ئای هەی بەلا وەخت بوو بە قوڕان دەفع بوون ئەها کورە ڕاوە کاکە ڕاو وەڵا دەفع بوون دەبین کۆمتر دەفع وەکو دێتە دەرێت یاریزان پرێز دەکا تەماش تەماشە جێی خۆی هەم بەزیێشت دەبڕۆم با گۆلەشکە خۆم ناکە ئالاند ئاتریک ئەیاوار وەڵا خەتای خۆم بەشت بیلە پازەکەم باش نەبوو کات و تایمەکەی ئەگەری یاریزان بەڕێکە نەکەی ئارێ وەڵا پێم خۆش گۆلی نەخۆین دەبڕێت بەناتی گۆل ناکەی ئەو گۆل کاری خولیە نازانی چووی تیشکە ئای ئای ڕاو ڕاو کرد ڕاو نێری وەڵا سافی کرد تاشەشە کورە شەش عەبلە عەبلو ماتێ بەسێوە ڕاوکە فريدا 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 والله نمزاي يا اخي لاعب باشا والله نمزاي راه برن ذكر هم بس قاعد يدفع ابونا اخوان زين شيخ اللي منما او تيم الشيخ اللي منما قرم قرم من تماش تماش لف سير راه تلعب خو بزيش كل ما زالنا هذا بقنا انا برنا عشو قولت كان شرف اخوان بينو راه اي اي راست
دراما كاكا لو خلاص دكي بخسي شي هز ميدا بكاكا خول حكمي شوان كريو وتقينا بازيات رعايا النسي سي قول يا أخوان دي بصا كم ياركي توكو تعبي نبا لبجان ديما بنزامي سي بهيت شون يبلي كان بشي ويش كاتي غلط نبا بينش بو بينش شوت شتيوا ايه بخوما باشتر بي عارف دي قولي كردي يعني كي خوما نجبدي توا عنقا مودو آهنك لا تشامبيونز ليغ قاموا معنا يصير كان بلاي كان بلاي كان نونو واتيا معقول الريال مدريد يعني فورسبورغ جيب دور شتيوا هيا والله معقولني يا ريت يوم دور عندي يا بعد ايش الشانس تاع بيج مان دروز باك اب تايم بلاي كان سير كان بوكو ناغ شانس دا اكي او غير مونو دروز بوتش يعني الريال مدريد يا دوم دور له مو اصلا يا ريت سيم لك يعني فورسبورغ او يا زين لارسون او زعما اخر بس رجعنا كمان یک گویت که جنک یک لیزر من لیده شتوانم انشاءالله لو هفته او کتا ویدیو نایب کلو تان بلاده کم و کارم ویدیو شش انشاءالله ده بید بجوری کاتو مزن برقصه ویدیو شتان رو ردکور دکم داد دنیم بلعی کم دو ویدیو هیا کارم و عفتانه نم مویدو هم بلعی کم دو ویدیو هیا او زر لجی یعنی ریال مدریدی و اتبر نوان با اگری زور تا این بریم بپلی یکم صدقی بخون اقش شازده بدورانش ما مترسی گوره ما صدروز دبتی که یعنی ریال مدرید دبتا دوازده خلما که در فورسبورغ دبات و یاری داد و بگری زور و حتی من دبیم نو بنو یعنی مترسی من صدروز دبی کب سینو ما اریش پراز ریال مدرید شکل نمت یک اگر یاری رابر بود با سو بی سرعتی که ممده کیز منت ما با یاریش نبو بلن برام ریال مدرید با قوت یاری زوز و قرصه دبی توری خوش مام که اینو تو که یاری یکم براستی شرمزار کردی یعنی ریال مدرید بود سوار ویدیو داتو بن لتجی یاری ریال مدرید دزنجینو توری خومنده کنی انشاءالله در ویدیو جدیر بخواد تصویرم بخواتن لگر